نوێژەکانی تاخیر نەکردبوو. لە چوارچێوەی چالاکییەکانیدا بەشی بانگەواز و پەروەردەی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری، سەد کەسی لە بەشداربووانی پێشبڕکێی پێغەمبەرەکەت محەمەد درودی خوای لەسەر بێ بناسە خەڵات کرد. سەرپەرشتیاری پڕۆژەکەش دەڵێ، ئامانجمان لەم جۆرە پڕۆژانە شارەزاکردنی نەوەی ئێستایە بە ژیان و ڕەوشتی پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێ. بە ناوی خوای گەورە و میهرەبان ئەمڕۆ ئێمە وەکو بەشی پەروەردە و بانگەوازی مەڵبەندی هەشتی کۆمەڵی دادگەری لە سۆران هەڵدەستین بە خەڵاتکردنی نزیکەی 100 قوتابی لەو قوتابیانەی کە نزیکێک نزیکەی مانگێک لەمەوبەر ئێمە وەکو بەشی پەروەردە و بانگەواز هەستاین بە ئەنجامدانی پێشبڕکێیەک لە یادی لەدایکبوونی پێغەمبەری پێشەوا عەلەیهی سڵات و سەلام پێشبڕکێیەکمان ئەنجامدا جا نزیکەی 300 قوتابی بەشداری تێدا کرد طبعا لە ماوەی پێشووتر دوو هەفتەیەک پێش ئێستا لە ڕواندوزیش خەڵات کران ئەو قوتابیانەی کە بەشداریان کردبوو ئەمڕۆ ئەو بەشەی کە سۆران و خەلیفان مابوون ئەمڕۆ لێرە خەڵاتیانەکەین ئێمە ئامانجمان لەو جۆرە پێشبڕکێیانە بەڕاستی ناساندنی پێغەمبەری پێشەوا عەلەیهی سەڵات وسەلام بە جیلی تازەمان بە نەوەی نوێمان و هەروەها ئێمە وایان لێ بکەین ئەو جیلە ئەو نەوەی ئێستا کەوا چاو لە پێغەمبەری پێشەوا بکەن عەلەیهی سەڵات وسەلام لە کردار و لە ئاکار و لە گوفتار و لە هەڵسوکەوتیاندا. بەشداربووان ئەم جۆرە پێشبڕکێیە بە گرنگ دەزانن و دەڵێن سوودی زۆری هەیە و هاندانێکە بۆ ئەوەی بە ڕێبازی پێغەمبەر ئاشنا بین و لە ژیانی ڕۆژانەماندا ڕەنگ بداتەوە. سەرەتا ئێمە زۆر سوپاسی ئێوە دەکەین کە ئەم خولە جوانەتان بۆ ئێمە کردەوە و فێری ژیانی پێغەمبەرتان کردین و ئێمە زۆر سوپاسی هەمووتان دەکەین. گەر ژیانی پێغەمبەر زانین شتێکی زۆر گەورەیە، مناڵان لە بچکۆلەوە گەر فێری ئەو شتانە بن چونکە مێشکمان فراوانە زۆر شتێکی باشە بۆ ئێمە پێویستە هەموو منداڵێک ئەو شتانە بزانێت. سەرەتا دەستخۆشی لە هەموو بەرهەمهێنانی ئەو ئەو پێشبڕکێیەی دەکەین و و دەستخۆشی لە مەڵبەندی لقی سۆران دەکەین و پێویستە هەموو منداڵێک ژیانی پێغەمبەری خۆی بزانێت و و بڵێین شارەزای ژیانی پێغەمبەری نازداری بێت. بە گشتی ئەم جۆرە پڕۆژانە بۆ بۆ زیندووبوونەوەی ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر پێویستە و بە کارێکی زۆر باشی دەزانم کە لەلایەن کۆمەڵی دادگەری سۆران کە هەستاون بەم تاقیکردنەوەیە و بە گشتی ئەم تاقیکردنەوەیە زۆر بەسوودە بۆ ئەوەی بۆ ئەوەی حلم و زانستێک زیندوو بکرێتەوە کە ژیاننامەی پێغەمبەر صلی الله علیه وسلمە. فێرە زۆر بوویمە پێغەمبەرەکەت بناسە پێغەمبەرمان پێغەمبەرمان ناوی محەممەدە کوڕی عەبدوڵای کوڕی عەبدولموتەڵیبی کوڕی هاشمی کوڕی قوسەی کوڕی کیلاب دەستخۆشتانی دەکەین. پێشبڕکێی پێغەمبەرەکەت بناسە بە بەشداربوونی 320 منداڵ لە قەزاکانی سۆران و ڕەواندز و ناحیەی خەلیفان لە یادی لەدایکبوونی پێغەمبەری پێشەوا دروودی خوای لەسەر بێ بەڕێوەچوو. دوای ئەنجامدانی تاقیکردنەوە یەکەمەکانی پێشبڕکێکە خەڵات کران. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، سۆران.